دیقەت بەن هێلکەدانی ئافرەت لە ناوەیە خوای گەورە بۆ ناوە دروستی کردووە خسیە و باتووی پیاو لە دەرەوەیە ناوک لە هەموو زەڕاتێکا لە ناوەیە ئەوە ئەلکترۆنە بە دەوریا ئەسوڕێتەوە و ئیشەکات و خۆی ماندووەکە ناوکەکە خۆی دانیشت و ئیسراحەت ئیسراحەتەکات بەڵام جازیبیەتەکەی ئەمە ئەوی ڕاگرتووە بە دوای خۆیان بەکێشێکە بەلاشەوە طبیعیە ئەوە هەنگە ئەچێ بە دوای شیلە و بە دوای گوڵ و بە دوای بەربووەکان و بەدوای کەرەسی خاوی هەنگوینە ئەگەڕێ بەڵام گوڵەکە خۆی تێک نایە گوڵەکە لە شوێنی خۆی سابتە بەوەشەوە جوانە کورد دەڵێ بەرد لە جێی خۆی سەنگینە گورد گوڵ لە جێی خۆی ڕەنگینە بەرد لە جێی خۆی سەنگینە گوڵ لە جێی خۆی ڕەنگینە گوڵ کە لێو کردەوە نە تامێمێنێ نە بۆ نێمێنێ لە ڕەنگەمێنێ هیچی نامێنێ ئەبێ بە شتێکی هەڵپزاو ئەبێ بە شتێکی وشک بۆیە ئەبێت ئەمەمان لەبیر بێ ئێمەیەک چۆن مامەڵە لەگەڵ ئەمەیاکەین.